هیچ کێشێکی نیە و لە شلارێکی زۆر جوانیشی هەیە. بەڵام تەنها گۆڕانکاری بە بەرنامەکانە بکە دڵنیا بکە زۆر زۆر ناجی هەبی لە ماوەی 4-5 ماگابینی فەرقێکی زۆر زۆرەکی لە تایمەکە نامێنیتەوە. بەڵێ. مەبەستی چی لەو ماسولکانە؟ ئێستا تۆ مەبەستەکەەوەی چۆن ئەو ماسولکەی گەشە پێبی؟ بەڵێ دەست خۆشخاڵێکی زۆر گرنگە ئەوە باجوابی ئەوە بەمەوە. کاتێک تۆ ماسولکەی گەزایفە دەلەشتا ئەتوانی بە یەک ئوسلوب تەمرینی پێنەکەی. ئەمە چەند خاڵێکمان هەیە؟ سۆپەرسێتمان هەیە، سریسێتمان هەیە، درۆپسێتیشمان هەیە. سۆپەرسێت ئەوەی کە دوو یاری بەیەکەوە کە هیە و ماسولکەیە، باشە. سری سێتیش سێ تەمرینی ئەو ماسولکەی هەڵەبژێری لەسەر یەک تەمرینی پێکەی، بەڵام ئەبێت تەواو ئازێتی بێی ئازار گەشتۆ بەدڵە ئەبێ بۆ شێوازە تەمرین بکەی. درۆپ سێتیش ئەوەیە کە چەنەڵی یاریزانەکە تەواو گەیشتۆتە حاڵەتێکی زۆر زۆر هیلاک بوون، درۆپ سێتەکە سێت بە سێت وەزنەکان داگرێتەوە دایابەزێنێتەوە، بەڵام تەواو ئەبێ ماندوو بێ. ئەمانە ئەم سیستەمانە هەمووی هەیە، بەڵام ئەبێ یاریزانەکە لە خۆڵ خۆی نەکاتەوە. ریزانەکە هەڵ بە تەواو تەواو ئیسپادە لەمە بکە. کاتێک توی ماسولکی گەزعیفە ئەبێت چۆنڵی بە حەماسەتێکی وا وەکو پڵنگ وەکو شێر تۆ بڕوی ئەم تەمرینە ئەنجام بی ماسولکەکە تەواو تەواو ماندووکەی. ئەبەم شێوازە توی ئیسپادە لەو ماسولکەیەکەی. ینی مەرج نییە تۆ یارێکە ئەنجام بی بە شێوازێکی عەتیادی، ئەبێ یارێکە ئەنجام بی بۆی کە ئەو ماسولکەی ئیسپادەکە ئەبێ بە شکلێک تەمرین بکەی کە ئەو ڕۆژە لە سەداسەد ئەو ماسولکەی و ئیسپادی بینیوە. ئەمە زۆر زۆر گرنگە. ینی بە ئیهمالی ئەو ڕۆژە بە ڕێمەکە کە ئەچی بۆ تەمرینکردن، ئەو ڕۆژی کە ئەچی بۆ یاریکردن ئەمە ڕۆژەکە بۆ تۆیە کە تەواو بووی ئێتە تەواو. ینی تۆ ئەوە ئەکردو سەرشانی خۆ کە ئەنجامەیەوە لەبەرەوە ئەو ڕۆژە تەرخان کە بووی کە تۆ سوود ببینی ئەوە ئوسلوبی کە باسمان کرد. واتە لە تایمەکە یاریزان نابێ بمێنێتەوە بە هیچ شێوازێ بێ گۆڕانکاری بکات. فەرمیجان سەلامەتی زۆر سپاس. بێگومان من ئاماژم پێیە بەوەی کە نازانم ڕێزە ئامادە بووە لێرە یانە. وتم تۆ تەنها خاوەنی خۆت نیت، یانی وتم پەلە مەکن لە مۆزەوەی تەمرینکردنە. و باسی وەشم کرد کە بەڕاستی بەکارهێنانی هۆرمۆنات شتێکی زۆر زۆر خراپیان، شتێکی زۆر مەترسیدارە. ئەمێ هەن لێرەوە باسی ئەوە بکەم. بەڕاستی من زۆر نەمویست قاڵمەوە لە مۆزەوەی سیمینارەکە، ویستم زانیاری وەرگن لە پرسیارەکانی خۆتانە. بنەمێ باسی ئەوە بکەم هەمووانی کە بی لە هۆرمۆنەکەنەوە با ئەمە ساید ئیفێکتەکانێتی زەرەرەکانێتی بە هەمووی بزانن. بەڵام هەرو پاڵەوانە نەبوون کە زۆربیان ئەمرن و زۆربیان تووشی حاڵەتی خەتەرە بن، وایە؟ ئێستا من بە شکلێکی ئەم باسی یەکەم. ئەگەر باسی هۆرمۆن بکەین بەڕێزان، هۆرمۆنێکێکە لەو شتانی کە زەرەرێکی زۆر زۆری هەیە لە هەموو دنیایە. زەرەرەکانی چین؟ پێشەمو شتێک هەڵوەرینی قش، دووەم شت مۆزۆی گورچی لە مۆزۆی نەزۆکی کوشتنی سپێرمەکان، حاڵەتی تێکچوونی پێستی ئەو یاریزانە، عەسەبی بوون زۆربەی ئەوانەی کە یان بینی کە هۆرمۆن بەکارێنن ئۆتۆماتیکیان بەسەر و شکلێنە کە سێریانەکەی دیارە. ینی کابراکە ئەسڵەن لەوەچی بە بەسیترین حاڵەتێک تووشی عەسەبی بوونێکی زیاد لە پێویست بێت لە هەمان کەدام کەسە خۆی وای نییە، بەڵام سیستمی هۆرمۆن و سترۆیدی ناو لەشی تێکچووە. باشە
مردنی لەناکاو و هورمون دروسیە کا بەڕاست چونکە ڕەفێکی زۆر زۆری بە جگەرەوە هەیە کاتێک ئەنگە زیمی جگەر زۆر زۆر بەرزە بێتەوە یان یوریا و کریاتینی کوچی لە بەرزە بێتەوە ئێمە لە پڕا ئەوەستێ توشی حاڵەتی ئیلتهاباتێکی زۆر زۆر هەبێ لەبرەوە مۆزەئی هورمۆن شتێکی زۆر زۆر خەتەرە وەکو مۆزەئی کوالێتی باسیەکە کە ئەمەڵێن خەتەری تر کوالێتی یان کوالێتی نەبێ وەڵا بەکاری مێنە بەڕاستی یانی ڕاستە خاڵێک هەیە کاتی یاریزان تاوکو هەرمۆ بەکانێنێت ناتوانێت بەشداری بتوڵات بکەم من ئەم پرسیارە جوابی نایەم چونکە زانی بۆ لەوچی زۆربەی ئەم گرجە جوانانە کە لێرە دانیشت بێتن بە شێوازێکی هەڵەبیری لێ بکەنەوە یان بچن خوا نەخواستە بۆی هەدەفەکەیانە بەڵام من وەکو برایەک نەسیحەتانەکەم نزیکی هۆرمۆن مەکەونەوە چونکە بڕواتان وەکو تلیاک وایە لە کۆتایی بەس پەشیمانیتان بۆامێنێتەوە سەبێتە تاوەکو مۆزۆی هۆرمۆن لە هیچ مۆزۆی تۆپ ناخرێت هۆرمۆنی تێستۆسترۆن ئەبوو شکلەی کە لە بڵین لە بواری لە جوانیان هەیە کەسی شارەزا هەیە کەسی ئەکادمی هەیە شتەکان هەیە مەزبووتە بەڵام پیاوی چاک باو واز لە مۆزۆی هۆرمۆن بێنیشتی تر باس کەن دەستخۆش فەرموو مامۆستای جان فەرموو لە خزمەتیان قوربان فەرموو کاگێ مامۆستا جان تۆ تەمەنە زیاترە کاگێ فەرموو قوربان لە خزمەتیان سەلامەت بی دەستە ماچەکە فەرموو لە خزمەتیان یەخوا تەمەن درێژ باڵێ منافەسەی کە مامۆستاجان بنسبت پرسیاری یەکەم تەوە من بووی جوابی پرسیارەکە بۆمەوە من بەڕێزێکم لا بوو کاک بەرزان کە ها وەلای من تەمەنی پێما بێ شەش ساڵ بوو لە 49 ساڵیا پاڵانەتیم پێکرد یەکەم بوو پێما بێ مامۆستا مرۆڤان ئاگادارن یعنی نەک تەنها لەشی خۆی جوان کرد بەڵکو توانی چونکە مۆزەی پاڵانەتی ئەمانە بڕاتانە بێ زۆر قورس زۆر زۆر لەوچێ چەند پاڵانەکە بێ لێرە بۆ مەرحەلەیا تێپەڕبوون مامۆستا مرخۆی پاڵەوان کاکی ئیبراهیم لەبەر ئەوە مامۆستا جان مۆزەی تەمەن هیچ ڕێگر نییە بەڕاستی هەر بۆ نمونە دیکستەر جاکسنمان هەیە لە مەسەر ئۆلمپیایە هەنجاو دو ساڵە شتێکی وایە منافەسی تەمەنێکی 34 ساڵ و 35 ساڵەکە ئەمە کەم نییە لەبەرەوە تەنها یاریەکە بۆ خۆم بڵێن پێشتر وەرزەکانی ترم زۆر کردووە بەڵام ئەم یاریە تەنها یاریەکە تا ئەو ڕۆژەی ئەمریکی شەڵە تەمەنی هەمومان درێژ بێ بە سەلامەت ئەتوانی وەرزش بکەیت و تەنانەت ئەتوانی ماسوکەش دروست بکەیت کە ئەمە شتێکی گاڵتن یە شتێکی بەڵام بە شێوازێکی ئەکادمی بەنسبت ئەوەی کە فەرمووت بە یەک شێوازی یاری بکەین مامۆستا گیان وەکو مۆزۆعی شێوازەکە ئوسلوبی تەمرین یەک ئوسلوبە بەڵام تۆ ئەتوانی بێپێی ئەو مەزاجی خۆت تەمرین بکەی کە لە مێش هەیە کە جەستەت ئەتوانی ئەنجامی بە تۆ پێویست ناکە بڕێ وەکو گەنجێک زیاد لە پێویست هەوڵ بی بەڵام لە هەمان کاتا نابێت لە لیڤرێکی شابمێنی تۆ ئەبێت تۆش وەکو گەنجەکە هەوڵ بی تۆ هیچ جیاوازێک نیە فەرموو قوربان یەخوا لە شە ساڵ باڵێ گلەی لە وەزنی خۆت هەیە ئەخر ئەمە تێ بگەین نا ئەوانە مامۆستا جان ئەزانی چۆنە قسەکەی تۆ تەواوە
امي توش يا قوز بيبا من موضوع سبلمنت او ديوزمانيه كي ام ليتر ساين يعني بي ان سبلمنت مكمل غذائي يعني تاوكري خوراكي ما مساجا اگر اوي كتو اتويت سر كبي سي بو 4 بو 5 كيلو بمعسول كوا يعني للروشك بلاني كما بيحوت بو هجم خاردم بوي بدنيي وكناتواني يعني اوي كيسم بروجرامي كبو داني بو كتو يلي بلاني كما للروشك ابي 15 سبيني هيك بخوي ابي 14 غرام ماسي بخوي ابي 300 غرام گوشتي سور بخوي ابي نزيكي 600 غرام سني مريش كيش بخوي جگلوا ابي 4 بو 5 بتاتا بخوي ابي روشي سي كوچك برنديش بخوي جگل ميوش تكار اما بدل نیای کنات وانی اما انجام بی بالا ما بس کم اوی ما مسجد تو لوچی نت وانی اما کی بالا عبی پروگرامی خوان نکات رکتور و بقوتر بکی لهما کات روزان سکوپی بودوس کو وی وی پروتین و لگل بی سی ای با کار بینیش تی کی خراب نیه زوج دوریش باشه دست ما چه فرموده دیگر سپاس تکم موضوع این جنگه من بس کرد که سودیه بنام روم من نکرده و دست خوش آنی که کشی بلین اجنوکان یعنی هی یعنی آنی که کشی پشت یعنی آنی سرطا که کشی اجنو یعنی هی زور یاری زن من ها بویان زور بی دکتور کنش که استا دستیان خوش به او رین من یعنی هی لگر رزمه بس یعنی نکم که هیچ ربطی کن به ورد شو نیه چون که رزمه هندی جار کاتی کسی که چه تلای پزیشی گله پشت میشن اجر میشه ولی ایشا کوچی ولی سیاقت کم وازی لیبنه ولی یاری کم وازی لیبنه ولی نازن چی نه اما حل نیه همش تیه گولد شکیه که چاره سریم با بتانه کم براستی ولی من بشوازی که اکادمی آنی که کشی بلین اجنو کنیان هه ابی خوب من چهار دوری مسئول کی اجنو کنیان به هست کن زور زور گرینگا زاید مسئول کی سنتیان به هست کن چون که امانه زور رتیان به او هه البته ایش به کاملا یک تمرینه به سرت اگر یه میاریزان هاتو بله ما اصلا هنی تو نقاشی برس کاتو ورد دو تو تمرین هوایی کنی پیکی دوتر ورد دو دیخیت سر جیاز کانو بشه از یک رکوبیک میاریزان ورد دو کاردیو پاس کیدم با بتانه که تا تا اجنو کنی مضبوط به جگل و به سیستمی خوردن رکاتو لذتش کاملا ویتامینات و گلوکوسامین آن با بتانه بکار بینه بوی لری ویتامیناتو زور زور اکتیو بیه و کوانتی که کشی ولی مزایای پشتیش هن هیا دو مسئول تمام هیا لپشتی آریزانا با کجا جا به زحمت. ام دو مسئول که پیالن مسئول که بات آرت زور بی آریزان خالشی لایی ما آریزان بی آریزان نبی کشی چی هن هیا ملی نبی تو. کجا جا بوده بوده برسان. الی ریا دو انزلاقی قطنی من هی. الی ریا هی لپوزکانیش همانه. ولی مزور بی خاله گله من کلیانش کمیشه. وای؟ ونیا؟ اما تی قطانیشه. یعنی مزور بی جار ام آزاره که بو به انزلاقی. تی کاتی که دکتر که پیاله ولی تو انزلاقی. تی ام کسا شوالی پشتیش که زور اترسید. که زور زورشتی که آساییه. کاتی تو سرمات ابه. کاتی تو سرمات ابه. ای دست باش که اگه برهنگیم برای زم کاتی تو سلمت به هم این زلاق قطنیانا توشی آزاره بود باشه التهاب کن کاتی التهاب یعنی کرد به شوازی که بلین باش هاتو چی خرن دروز نبه کاتی گو حالت دروز بود تو لو چه آزاره که رو نه علت اولان لو چه تو دو رجلم و پیش سلمه بود به لباسیترین خونوشتانه یعنی لباسیترین حرکه نتوانی جلوب که هن نتوانی هناسه شفیه بدری اما سرمایه دو روز نمو پیش بود که توی توشی حالات کرد و مجد بلای کشته من دلیعت هم کم ولو تنها چی که یک دو روز استراحتی که به سر خوب که اگر کسی توانی ابم پنجه با تدلیق او که هواش هواش بیشه اما که تیب شده باشه من دلیعت هم ولو که دوی تو دو روز سه روز وردو ده ازار کم بیتو اگر توانی تم شما یکی ازاری لین هیچ اشکالی نمیده که دستی که اوتوماتیکن ام ازاله دوی هفته یک نامین یعنی زور زور کم بیتو روژی یکم و روژی دوم و روژی سیم نخوشه در روژی سیم یعنی چهارم و خواه بیتو هیچ اشکالی نامین دست خوش کرده ادگر
اما او جگلوا جگلوا باباسي او كين عندي جارو ازارا اي نبيات السمتوران او كسا اشلي الله والله هسته كم سرع الحزا كم شغلي ساريك بس لابرا تشاك نابي اما كي شكت شي هرو انزلاقي هيايوتي اوانا بيتو تشيبكي بي بتمرين كردن او دو ماسوكي باكار زكوت مان بهيزي كي بشيازي كركوبيك بكمل التمرين اما يك دوم شد ماسوكي سم زور زور جرينجا بقوت كري لقل ماسوكي بشتي ران كاتي اتو امسي ماسوكي بقوت كري برانك بيكيش بيش بقشتا بخيال تانا اما ياريزان هبو هاتو بدو كس هنا انا تجورو برات انا بدوي سي ما كما سكاني بقوت بقوت هو 200 كيلو سكواد روشتو دبني روشتو هر او ياريزان هبو كي ود من ناتو انا اصلا برون بريا دبر هو شتي كي زور زور اسا موزي بشت ايشا برام تنها خالق زور زور خطر بي موزي بشت ايشا لبي تانا تشي موضوعي سرمایه سرما زور زور خطره به هیچ شوازیک بشی خواره وی پشت میل سرمایه بیه چون که این زلاخه قطنیه کن لیویان توشی کشی زور زور تانه که پشت ایشه لگل همو کسی که هیه دبروشتی که اصایی وری گرنو هیچ کشی نبه به نظم دوانی که خستی خوی نو چوری جگر و امانه ان هیه پروگرامی خوارنیا بازار رکن و از ده چوری شکر و آنه بینن بلام کردیو زور بکن کاتی کسی قلوی تقاعویان کشی هی زوری هی راست خوب با نکه با روشتن که هواش هواش تو میمونی تو لیانی دل اوتوماتیکن هشتا هشتا پینز لیا تو بتوانی لما یه هفته که بیگینی تا صبا صبا بیز او اوتوماتیکن توش تیکی زار زار برشی کرد و بلان پروگرامی خواهر نکو رکر و همش تیک برشی بیش شد بنسبت پیش از مشکل کاتی تمرین زوری ارزان الله الچ کاتی باشه با تمرین کردن دلای من هیچ کاتی اولی بلین دیاری کرا بو به موضوع یاری کردن چون که چن چون لی بوچون یک هی الله بانونت اسران باشه یا بانیان باشه نه تو هر کاتی کسی که اکتیو بی چالاک بی مظلوب بی آمده باشی کرده بو لمشی خودا بو چون تمرین که انجام با باشترینی خوب دست بیانو تاب رای و باشترینی خوب انجام با او موضوع کات و حتی تو هر کاتی که چی بو یاری کردن حول با پیوستی نکی بلیم من ایلا هر جمعانان یا بلیم هر اسران من ابید تمرین کم نخیر خود را بین لزور بی کارت کانه تو تمرین کی بویل شعادت که لوچی لی ایسا ایشکت بلیم بوار نیا که تو اسران یاری کی دوی ما ایتی لوچی تو ایشکت واولی که که ابی بانیان یاری بکی لبرو خور رامه یعنی به یک اسلوبی کارت ها اما زور گرین که اما یک دوام شد زور یاریزان زور امینه تو مانسا عمر باسی که دست خوش زور امینه تو لخولا کانه تو همو یاری زنه که تیگ ورزش اکا پروگرامی که هیه کورسی که هیه لو کورسی خو لامه هیه اگه قناعتی با کورسه که نیا برو خوب برنامه دانه بلا دل نیا با که زره رکی به ایسشم بخو مو مدرر بمه من راه نرمه لکاتی پالانه تیه اشمه لیه راه نرکم وکو منال بخو می تسلیمه کم یعنی هو بخود به هموش دیمه زنه حرمت می دو روش تمرینه کی خوب به هموش دیان اچی دو لاپره فیسبوک و پیجه گخوینی تو یعنی اگر در به موضوع راهنر از این یاری زن لگر راهنر را ابی چی بیه حرمت ما یام وکو ادبه یاری زن ابی وکو چون لی بچکی چوله که آوا به دم کاتو بوی که راهنر کی معلوماتی بیه با چون که هری چگلو راهنری که دانیشتون علی را برای تانه به بزر نخوشی و نراحتی آتی برمون یعنی ابی رز بود معلومات و علمکی ورگیری کاتی کسی گیر لخوشتی که پیلیان شتی بلاوکاتو راست نیه دل نیه با اگر راستیش بیه لیسته با کل چی میشی تو نه تو پلبندی تیه لجیان تا حقوبا با پلبندی ها چالی تو تیه پرکی نگ حولی زیادتر بی لشی تو یعنی تو نکری با منالی که ساغلی اری هست برو بر ریان نه تو انی لیسته تحملی اوی نیه تو انی اوی نیه تو ابی حول بی پلبندی بکی اگر حول بی زور زیادتر حول بی لوی کل لیسته تو اتوی دل نیه با کتو شکست یعنی اکیوی تو قاتیش اشکی باشه ناش تو انی لبو هتا هتا از بلین ضربه کی زور گوره به خود گیری لبرو اول مکاتی کی زور ممن نو لا لا هولا پروگرام کی کبو دان راو لما ای ساعت گو ساعت چاره کی او پری او زور زور تمرین کی سختی هبه با هو با ساعت نی ممن تو لو زیات پیز نا کا چی تبو اکسیژن ا یک گلو لو خالانی کی زور گرین گو م دس خوشی الف شونم کو پراسی شونی کی زور خوشتان ان شاء الله اگر معسكر تدريب هذه يا خويا ردوا حفتي اخير لما وصل مره ما كانت وزوي اكسجين يخ كلوش ثاني كات زور زور كينغ بو اريسان
ئێوە لە خوا بە زیابێ شوێنێکی زۆر زۆر گونجاتان هەیە بێ بجامەرە بێ هیچ شتێک بچونکە شوێنەکەتان پڕ ئۆکسجینە. ئۆکسجین سوودی چییە بۆ یاریزان؟ سوودی وە کاتێککە تۆ تەمرینەکەی زیابوونی ئۆکسجین لە لەشی یاریزانە ئەبێتە هۆی سووتانی چەوریە زیانبەخشەکان و بێتە هۆی ئەکتیڤکردنی ماسولکە، ئەبێتە هۆی جوانکردنی پێست. لەبەرەوە شتێکی زۆر زۆر باشتان هەیە، هۆڵەکەتان زۆر زۆر باشە، لە خوا بە زیابێ شوێنەکەتان زۆر زۆر باشە. یعنی حەیفە ئێوە بەڕاستی جوانترین لەش، جوانترین سەحات، باشترین پاڵاوانتان لێ دەرنەچی. ئینشاڵا لێشتان دەدەرچ و شتی زۆر باشە، بەڵام چاوەڕێشتی زیاتر ئەکەین. لەبەرەوە ئێوە شوێنەکەتان لە هەموو بڵین لەو لایەنە سەحیانەوە زۆر زۆر گونجاوە بەڕاستی. چونکە من نازانم شوێنی وا بۆ شکڵت لە بەرچاوم نەکۆتۆ لە کوردستان. یعنی شوێنێکی لە خوا بە زیابێ زۆر زۆر باشتان هەیە و حەقە بەردەوام تەمرین کرد. وەکو مۆزۆعی پاڵەوان ئێستا لە خزمەتدا پرسیارەکە لەبیر نەچێتەوە، وەکو مۆزۆعی ناوهۆڵ فێنێک بیان گەرم بێ